ئای خۆی گەورەتان لێبێت ئەمڕۆ هاتوینەتە یەکێک لە ناوچەکانی کوردستان هاوڵاتی یەکداڵێکی دەگمەنی هەیە کە ئەمە داڵەکەیە ئەیوێ لەبەر خاتری خۆیانی ئەم داڵە ئازاد بکە دوای ئەوەی کە نزیکەی ساڵێکە لایەتی و یەکێکە لە داڵە دەگمەنەکان کە ئەم داڵە ئەم جۆرە لە هەرمی کوردستان نیە لە ناوچەکانی ئەفریقا زیاتر هەیە داڵێکی مێیە ساڵێکە بەخێو یەکات بەڵام ئەمڕۆ یعنی لە ڕێگەی کەناڵی پەیامەوە دەیەوێت داڵەکە ئازاد بکە و بیگەڕێنێتەوە بۆ سروشت دەچینە لای بزانی قسەی چییە بۆ ئەم داڵە ئازادەکە سڵاو لێبێ برا ئەم داڵە مەبەستە چییە لە ئازادکردنی ماوەی چەندێکە لاتە پێشەگی بە خێرات دانەگەم سەردا بە ناوی خوای گەورە وەڵام داڵێ لە ئەوروپاوە هێنانتەوە بۆم بە هەدێ جا چەند ڕۆژێ لەمە پێشگرتەیەکی ڤیدۆییمان بینی هاوڵاتیەک بەرازی یەکوژێ لە شوێنێکی سەیرانگای گشتی ئیتر ئێمەش لەبەر خاتری خوای یەکەم دووەمینیش ئەم گیانلەبەرە حەز دەکەین بەری دێنێ و چێتەوە ناو سروشت ماوەی ساڵ و نیوەکە لامە و ئەم داڵش لە کوردستانە نیە بە زۆری لە ناوچەکانی ئەوروپا هەیە بۆچی دەگمەنە یعنی ئەمە باس لەوە کردووە کەم داڵە داڵێکی دەگمەنە هۆکارەکەی چییە لە هەرمی کوردستان نیە یان لە ڕووی نرخەوە دەگمەنە چۆنە لە ڕووی نرخەوە زۆر گرانە ئەم جالێرێش نییە چونکە لەگەڵ کەشوایێرە ناگونجێ جا ئەمە بە هیوای ئەوین کە بە سەرکەوتووی بڕوە ئەمجا نرخەکەشی نزیکی ئەگاتە 5000 دلار کە کاتە 50 وەرق زۆر باشە دەمانەوێت ئێستا ئێمە یعنی هەر بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵ تابین بۆی کە دیمەنی فڕین یان ئازادکردنی داڵەکە ببینین بۆی بگەڕێتەوە بۆ نێ سروش پێما بێت تۆزێک ترسیشی هەیە ها تۆزێک ترسێ پێشەکی هیچی ینی بڵێن پێشتر لە قەفەزا بووە ئەترم یەکەم جارەتی دەرەوە ببینێ بۆ یە تۆزێکە ترسێ و بە هیوانەوە ئیشەڵا بە سەرکەوتوی بڕات ئەم برین وشتەی کێشەی بۆ دروست ناکات کێشەی بۆ دروست ناکات چونکە مە گیانلەبەرێکی زۆر بەقەوەتە لە زۆر ناوچابینیمانە حیوان وشتی کێوی ئەبات کەەوە بۆ ئەمە زۆر قورسە بینیشمانە لە نەگرتە ڤیدیۆای لە ئەوروپا مناڵێکە بات ئەوە زۆر کەس بینیوەتی تر بە هیوانەوەی شەڵا بەری دێنی و تەمەنیشی ساڵ و نوێەکە چەندێ گەورەتر بێت لەوە گەورەتر بێت ئەمە وەزنی زۆر گەورە بێ وەزنەکە گاتە نزیکی 15 کیلۆ تا 15 کیلۆ گەورە بێت چەند ساڵەژی نازانی وەڵای نازانم بۆ تەمەنەکەی بەس ئەو نەزانم وەزنەکەی زۆر زۆر گەورە بێ و قەبارەشی زۆر گەورە بێ باشە با ئێستا بڕۆین بۆ ئەوەی کە بگەڕێنینەوە بۆ نێو سروشت و بگەڕێتەوە بۆ ژیانی ئاسایی خۆی با چینە سەرەوە بۆ یەک بەڕلایەکەین فەرموون ئێستا دەچینە یەکێک لەم کێوبەرزانە کە لە یەکێک لە ناوچەکانی کوردستانە دەمانەوێت بەڕەلای بکەین بایەکی زۆر بەهێزی دیە چونکە ئەم شوێنە شوێنێکی بەرزە دەمانەوێت دیمەنی ئازادبوونی ئەو داڵە پیشانی ئێوە بین بزانین دوای ساڵێک مانەوەی لە قەفەس چۆن چۆنی دەڕوادوە دەگەڕێتەوە نێو سروشت هەرچەندە تۆزێک زامار بووە بەهۆی ئەوەی کە لە قەفەزدا بووە چونکە ئەمانە ژیانیان وایە لە قەفەز کەمتر ڕایەن چونکە ئەمانە باڵندەیەکی کێوین وە زیاتر دەست و پەنجیان لەگەڵ سروشتە هەیە هەرچەندە نازانم ئەمە ئەمە لە کوردستانە ئەژی تۆ بڵێ بژی ئەمە لە کوردستانە چونکە هی ناوچەکانی ئەفریقیا وەڵای منی شەرخ خەمیەوەم هەکە لێرە نەژی وتر ئەم ئامانجیشم کە بەردان و ئازادبوونی ئەم گیانلەبەر زەنگێکی ئاگاداکردنەوە بۆ هەموو کەسێک کە هیوادارم ئیتر هەر گیانلەبەر و هەر باڵدارەکەی بین لە شوێنەکە خێرا مێکوژن چونکە ئەمیش مافیە بەسەر ئەم سروشتە جوانەوە زۆر باشە با بسمی لای لێ بکەین و ئێستا بەتانیەکەی لێ دەکەینەوە تۆزێ ترسی هەیە یەکەم جار دیارەکە ترسی هەیە باڵوشتەکەی ئەمە جارێ ترسی هەیە با بچین لەسەر ئەو دیمەنەکان بگوازینەوە بزان ئێستا فڕی بە ئاسمانە ئێستا وەکو دەیبینن بەرز بووتەوە بە ئاسمانەوە ئەمە یەکەم فڕینیەتی دوای ساڵێکمانەوەی لە قەفەزا بە شێوەیەکی زۆر جوانی ژەفرێت بە ئاراسەی بەیاکە یافرێ هەرەوەڵا من تەسەورم ناکرد بەو شێوەیە بفرێت چونکە تاوەکو ئێستا فڕینی تەجروبە نەکرد بوو ئەمە یەکەم تەجروبەکردن یان ممارەسەکردنی فڕینە دوای ئەوە ساڵە بە شێوەیەکی زۆر بەرز بووتەوە بەڵە بینەران ئەو دیمەنانەی کە دەیبینێن ئێستا دیمەنی فڕینی ئەو داڵەیە
سیر کچنه گوره بو یستا چن بچوک بوتو چونکه براسی برز بوتو لاستی روی زوی برز بوتو و خریکه لچاو نبیت ام حولاتی اما جای پی کرد تنها لبر خاطری خوا ام دالی آزاد کردوا و گراندوی تیو با سروشت چونکه امانه براستی تایبتن بسروشت و جوانی کی تایبتیان هی لشاخو داخکانی کردستان بویا یعنی داوای لو حولاتیانش کرد تا استا که گیانداری کتریان هی که چیویا بیگرنو با نیو سروشتی کردستان بوی که سروشتی کردستان هم جوانتر بیاد همیش اوان بتوانن وکو هر یعنی چون مروفی با آزادی بجی اوانش پیوستیان با آزادی هی استا هنده برز با تو که لچاوون بوا نزانم لکامیرا که دی منکان اگر ببینن بشوی اکی زور برز با تو که خریک لچاوون بید بالدار اکی تریش نزدیک کوتا تولی نزدیک کوتا تولی آها خریکا ابی اما دال بیان اویکا نزیک او تولی او رفیق کی شی دوزیو بخوی زور با آسانی فری. استاد هز با آزادی کی تو وقت هست که کیتر اما ای هی جیانی خویتی لیست به دو آپش با خوی بسته با پیدا کردنی خوراکو یعنی با بردوامیشیان لنیو اوستروشت دا اما امرو لگلو حولاتی آزاد من کرد استا دالا کرد آزاد کرد هست چون از چی علی؟ والای بر راسی پیم خوش بود بس هست من نگر کبو شوازه لگلو کشو او رشبایا بگنجید من بردانی ام جان لبره لگل بردانی کسی که لزیندان لی من هر یکشتا چونکه اوستا زور خوشالایی و یوادارم لهمو کسی که نهار شونه که گیان لبری بالدار ببینی اکثر میگوشن چون که اویج مافیه بسر ام سروشت جوانه و دوبار دست خوشی تان لگم سر سر و سر چاوامو عزیزتان کشا پیام چی با کسانی که تاو کویستا یعنی گیانداری چیوی لقفز احیال نو یعن کامل گیانداری تر که یعنی لگل سروشت راحتون بلام لقفز ازین دانی کرد والله پیام ماوی بیگرنه بو سروشت جوانه لما لا هیچ استفاده کینی یعنی گناحه من اوم ما وين زيكي صالح زياتري ببرو صالوني وچه او جان لبر لجوري وي يعني هيش مرتاح نيا هاشتي كيتي اخوا وقتش تيك بلي لنا تشاريا لبر وي مردار نبيت وجينا هر زور بيتعقد بو دايم او اخو تام بين دسر بارو دنو كشتي مي زمر بو بوني خويا بو با او قفزا جا يوادار مو كسي اوي ك جان لبري كيوي هي بتايبتي بري انو يوادارش متر خلق ام جان لبر جوانان نكجنو هر لمسوش تجواناب منو انا پیام به پاره کی زوریم پیدا بی و لبخچه اجلان شو پیوندیم پیو کد بیکر نت دب باسی اوکی چون بالا لبخچه اجلان و هاتن یک دوچار من خون باخ میوک سخ خو خوتن هاتن بینی تانو برتن تلفنیم با کردین و هاتن لیجنه یک بون سیدان کرد که سعی کنی این نزدیکی 5000 دلار بو کپیشتریش پیام بودی که کات 50 و رخیستا ام نمانه چون که ام بالند ال افريقا و بهادی با مناته بو اتری ما لبر خاطری خوای گوره آزاد من کرد ساق به سرکوتو به نمونه زور به براسی ایشی که زور باش بوم را کرده به هیوای لچ ساقی و تندرستی با تو و با او کسانشی که یعنی بردوام امکان دارانه آزاده کن دست خوش به بله زور سپاس امریکا بینی تن یعنی رومال یک من کرد سبارد با یعنی آزاد کردنی ام دالا که داله که نمونه بو کم حالات یک خواهنکی بو باسی کرد آزادی کرد و گراندی و بانه و سروشت و جاری که تر جیانی پی بخشی و وکو خواهی آماجه پی کرد وکو چون کسی آزاده که لزیندن چنی پی خوشا دلنیاش بو یعنی امش دلنیان لوی که ام دالاش که گراو تا نیف سروشت به همان شوا پی خوشا و مرتاح لوی که ام جیانی هیا وکو اوی که جیانی لنیو قفص دابد بله